ئەمە شعرێکی عەرەبیە ئەگەر بە ئاوی ئاڵتون ئینسان بینووسێ دەوا ئەچێ کەم بێ سیرکن ئەفەرمێ لەقەت هەتەفەت فی جونح لەیل حەمامەتون على فنن وهنن هتفت يعني أي خوينت جنح ليل يعني تاريخي شو كلمة فنن يعني لسلق دارك أفرمي لتاريخي شو كوتريك بقرمي لسلق درختيك لسلق دارك ئەم کۆترە ئەی خوێن ئەها دەنگێکی لێوە دێ کۆتر جاسیرکە ئەم شاعیرە ئەڵێ لەو کاتەیە کە ئەم کۆترە ئەی خوێند و ئینی لە نائیمون من لە خەودا بووم من خەوت بووم ئەفەرمێ کە زەبت و بەیت اللهی لەو کونت عاشقاً لما سبقتني بالبكاء أفرمي بخواي كعبة من دروم كرت من أجر عاشقي راستقيني خواب مايا هرجيز أو هرجيز أبي كوتركان لقريانا بيج من نكوتنايا أبويا من هستامايا أو كوتره هج مسؤوليتيكي دنیایی و پاداشێکی قیامەتی نییە و ئەزعەم و ئەنی هائی منذ سەبابەت لڕەبی من جاری واهەیە بە خۆم ئەڵێم ئەڵێم من شەیدا و دڵگەرمی خوام بەڵام وەلا ئەبکی و تەبکی البەهائیم و من ناگریم بەڵام ئاژەڵەکانە گرین بۆی فەرمێ ئەیوها الولد کوڕە شیرینەکەم خۆلاسە العلمی پوختەی ئەم زانستە خۆلاسە یعنی پاڵفتە پاڵفتەی ئەم زانستە کە تۆ ئەی خوێنی ئەعمەیە ئەن تەعلەم الطاعەت و العیبادە بزانی پەرستش ئەبێ چۆن بێ گوێڕایەڵی ئەبێ چۆن بێ ئەم عیلمانەی کە ئێمە ئەی خوێنین هل لە نەحەوە بیگرە لە سەرفەوە بیگرە لە منتیقەوە لە بەلاغەوە لە ئادابەوە هەموو ئەم عیلمانە ئی خوێنین ئەمانە هەموو پیانوتێ علومی عالی ئەمانە هەموو ئالەتێکن ئەمە هەموو وەسیلەن لە بۆ یەک غایەت ئەویش ئەوەیە کە ئێمە چۆن بتوانین لە ڕێگەی ئەم زانستەوە بە چاکی خوای خۆمان بدۆزینەوە بە چاکی ئزهاری بەندایەتی خۆمان بکەین بۆ خوا بە چاکی گوێڕایەڵی خوا بکەین بە چاکی پەرستەشەکان لە ژیانی ڕۆژانەمانە بەرجەستە بکەین ئەم زانستە بۆ ئاوێ وەسیلەیە بۆ ئەو غایەتە